خوای گەورە و میهرەبان لە قورئانی پیرۆزدا باسی کۆمەڵێک گەنجمان بۆ دەکات. ژیانی خواناسان بەڕاستی پڕە لە دەرز و عیبرەت و ئامۆژگاری. بۆیە بە گەنجەکان دەڵێم گوێ بگرن لە بەسەرهاتی ئەو گەنجانەی کە هاوشێوەی ئێوە بوون لە تەمەندا. بەس لە تەمەندا. لە تەمەندا هاوشێوەی ئێوە بوون، هاوتەمەنی ئێوە بوون، هاوتەمەنی ئەو گەنجانە بوون کە پانتۆڵی دڕاو دەکەنە پێیان، هاوتەمەنی ئەو گەنجانەن کە ملوانکە دەکەنە ملیان، هاوتەمەنی هەندێ لەو گەنجانەن کە گوارە دەکەنە گوێیان، هاوتەمەنی ئەو گەنجانە بوون کە ڕێگای خوایان بەرداوە، بەڵام کۆمەڵە گەنجێکی ئیماندار بوون. ئەوانیش هاوەڵانی ئەشکەوتن ڕەزا و ڕەحمەتی خوایان لێ بێت. بەڕاستی لە ژیانی ئەواندا کۆمەڵێک دەرز و عیبرەت و ئامۆژگاری وەردەگرین. نامانەوێت بەسەرهاتەکە بە تەواوەتی باس بکەین، بەڵام چەند خاڵێکی لێ باس دەکەین کە بزانین ئەوان چۆن بوونە، هەدەف و ئامانجیان چی بووە. بەڵێ کاتێکە لەبەر دینەکەی خوا، لەبەر بانگەوازەکەی خوا تووشی ناخۆشی و ناڕەحەتی دەبن، بانگەواز دەکەن. ئەیانەوێ ئەو خەڵکە خوا بناسێ. بۆیە إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. ئەوە بوو ڕۆشتن بۆ ئەشکەوت. ئەم بەڕێزانە دوعایەکی زۆر موبارەکیان کرد. خوای گەورە و میهرەبان ئەو ئەشکەوتەی کە پڕە لە ترس، ئەشکەوت شوێنێکی ترسناکە، شوێنێکی تاریکە، بۆی کردن بە شوێنێکی ئەمان، شوێنێکی هێمن و ئارام، چونکە دوعایەکی زۆر موبارەکیان کرد، چونکە دەعوە و بانگەوازێکی موبارەکیان کرد. کاتێ کە ڕۆشتن، اذ اوی الفتیە الی الکهف، ئەوان کۆمەڵە فیتیەیەک بوون، گەنج بوون، گەنج بە تەمەن نەبوون، ئەوان ڕۆشتن دوعایان کرد، وتیان با بڕۆین بۆ ئەو ئەشکەوتە، وازیان لە دەسەڵات هێنا، وازیان لە پارە و پوول هێنا، وازیان لە کۆشک و تەلار هێنا، وازیان لە خۆشیەکانی دونیا هێنا و ئەشکەوتێکیان هەڵبژارد تێیدا بژین، بەڵام بۆ خوا بژین. ربنا آتنا من لدنک رحمە، خوایە گیان ڕەحمەتی خۆت بڕژێنە بەسەرمانە. بەڵێ وهیئ لنا من امرنا رشدا. کام شتەی باشە خوایە گیان خۆت عالم و زانای ئەومان بۆ ئاسان کە. بێگومان خوای گەورە هەموو کارێکی بۆ ئاسان کردن ئا ئەمە ئەو پەڕی کەرامەتە ئا ئەمە کەرامەتە نەکەوی قاچ و دەست خەڵک ماچ کەی نەکەوی سەجدە بۆ خەڵک بەری ئەمە کەرامەتە. ئێمە باوەڕم بە کەرامەتی پیاوچاکەیە بەڵام باوەڕمان بە شیرک و بە کوفر نییە. باوەڕمان بەوە نییە خەڵکی عەبدایەتی بۆ بەندە بکات، عەبدایەتی بەس بۆ خوا دەکرێت. بەڵام تەماشاکە ئەوان خوای گەورە ئەو ئەشکەوتەی بۆ کردنە شوێنێکی هێمن و ئارام. بۆیە کاتێک کە تۆ دوعا دەکەی خۆت مەشغوڵ مەکە بەوە کە خوای گەورە چۆن ڕێگاکانت بۆ ئاسان دەکا. کاتێ کە دوعا دەکەی خۆت بەوە سەرقاڵ مەکە ئەبێ خوا چیم بۆ هەڵبژێرێ، دڵنیابە خوا لە تۆ عالمتر و زاناترە کام شتەی باش بێ بۆت هەڵەبژێرێ، بەڵێ بەس گرنگ ئەوەیە لە خوا بپاڕێیتەوە. خۆ ئەم ئەسحاب الکافە بە خەیاڵیاندا نەهات کە ڕزگاربوونی ئەوان، سەربەرزی ئەوان، براوەیی ئەوان بە خەوێک دەست پێ ئەکات. کە 300 ساڵ زیاتری خایاند. ئەوان بەوە بەخەیاڵیان نەهات خوای گەورە 300 ساڵ زیاتر بیان خەوێنێ. بۆیە تۆ نازانی خوای گەورە چۆن دەرگای خێرت لێکاتەوە، لە چی ڕێگایەکەوە خوای گەورە کارت بۆ ئاسانەکا. بۆیە تۆش لە هەموو تەنگانەیەکدا، لە هەموو کاتێکا ڕووبکەرە خوا. ئینسان ئەگەر بۆ خوا ژیا ئا بەو شێوەیە دەبێ. ئەوان ئەشکەوتێکیان هەڵبژارد بەسەر هەموو دنیادا. پێغەمبەر یوسف سەلامی خوای لەسەر بێ فەرمووی رب السجن احب الی مما یدعوننی الیه، خوایە گیان سجنم پێ خۆشتر لەوەی زینا و بەدڕەوشتی بکەم، سجنەکەم پێ خۆشترە، کۆت و زنجیر بم لەوە پێم خۆشترە زینا بکەم بەدڕەوشتی بکەم. ئیماندار ئەبێ ئاوا بێ. گەنجەکان ئەوانە هاوشێوەی ئێوە بوون، شەرم ناکەن؟ بۆ ناگەڕێنەوە بەلای خوا؟ قسەی فلیمەکان مەکەن، فلیمەکان شتێکی ترە، ئەمانە کۆمەڵە گەنجێکی هەرزەکار بوون، بە تەمەن نەبوون، ئاگاداری ئەو خاڵە بن. ڕوو دەکەم ئەو گەنجە خۆشەویستانەی کە دیسکۆن، کە جلی تەسک و تەنک لەبەر دەکەن، کە جلێک لەبەر دەکەن شەرمەزارییە. ڕوو دەکەم ئەو گەنجانەی کە نوێژ ناکەن. ڕوو دەکەم ئەو گەنجانەی غەیری جومعە نایەن بۆ مزگەوت یا هەر نایەن بۆ مزگەوت. ڕوو دەکەم ئەو گەنجانەی جلی تەسک و تەنک لەبەر دەکەن و پانتۆڵی دڕاو لە پێ دەکەن، ملوانکە لە مل دەکەن و گوارە لە گوێ دەکەن. ڕوو دەکەمە ئەو ملوانکە لە ملانە دەڵێم گوێ لە بەسەرهاتی ئەو گەنجانە بگرن کە لە تەمەنی ئێوەدا بوون، بەس تەنها تەمەنتان تەمەنی یەک بوو. لە تەمەنی ئێوەدا بوون، بەڵام لە هەموو شتێکا لە ئێوە جیاوازتر بوون. بەڵێ خوای گەورە دەفەرمێ ئینەهم فتیە ئامنوا بربهم، ئەوان کۆمەڵە گەنج و لاوێک بوون، لاو لاو بوون، ئەختیار نەبوون، بە تەمەن نەبوون، عومریان 40 50 ساڵ نەبوو. ئەوان کۆمەڵە گەنجێک بوون ڕەزا و ڕەحمەتی خوایان لێ بێ، ئیمانی ڕاستەقینەیان بە خوا هێنا، ئیمانێکی بەهێزیانە وەکوو شاخ وەستا بوو. آمنوا بربهم، چونکە ئیمانداری ڕاستەقینە بوون، وزدناهم هدی، ئێمەش هیدایەتی ئەوانمان زیاد کرد. ئەوان عولەما نەبوون، ئەوان بە تەمەن نەبوون، بەڵام لەگەڵ ئەودا ڕێگای هیدایەت و خواناسیان گرتە بەر، ڕێگای بەختەوەری دونیا و قیامەتیان گرتە بەر، ناوی ئەوان چووە مێژووەوە. بەڵام کێ هاوڕێکانی دەناسێ؟ کێ پاشاکان و دەسەڵاتدارەکانی ئەو کاتە دەناسێ؟ ئەو ناوانەشی کە هاتوون کێ ڵێ وایە؟ خوای گەورە ناوی ئەوانی هێڵایەوە هێشتەوە بە زیندوویی، بە سەربەرزی. جا کارێکی وا بکە لە دوای مردنت ناوت بە بەرزی بمێنێتەوە بە ئیزنی خوای گەورە. بۆیە بەردەوام ئەوان داوای یارمەتیان لە خوا دەکرد، خوای گەورەش وزدناهم هدی، هیدایەتی ئەوانی زیاد کرد. لە حەدیسێکی صحیح مسلمدا هاتووە خۆشەویستی خوا فەرموێ صلی اللە علیە وسلم، خوای گەورە و میهرەبان دەفەرموێ ئەی بەندەکانم هەمووتان گومڕان الا من هدیت، ئیلا ئەو کەسە نەبێ کە من هیدایەتی ئەدەم، ئیلا هەمووتان گومڕان، فاستهدونی اهدکم، ئێوە داوای هیدایەتم لێ بکەن منیش هیدایەتتان ئەدەم. داوای هیدایەت لە خوا بکە. بۆیە ئەوانە بەڕاستی خوای گەورە هەڵیانی بژار کۆمەڵە گەنجێکی ئیماندار، خوا هیدایەتی ئەوانی زیاد کرد، ئیمانی ئەوانی زیاد کرد، ڕێز و حورمەتی ئەوانی زیاد کرد، چونکە لەگەڵ خوادا ڕاستیان دەکرد. بۆیە وەڵاهی بەختەوەری لەوەدایە شەرعی خوا دینی خوا تەتبیق بکەی جێبەجێ بکەی، بەختەوەری لەوەدا نییە تەقلیدی ئەوروپا و غەرب بکەی، ئەوە بەختەوەری نییە گەنجی خۆشەویست، ڕێگای ئەوان هەڵبژێرە وەکو ئەوان ئیماندار بە بۆی لە دونیا و قیامەت سەربەرز بی. ڕوو دەکەم ئەو گەنجانەی کە بەڕاستی ڕێگای خۆیان بەرداوە، ئەو گەنجانەی کە لە جلوبەرگدا لە جلوبەرگی موسڵمان ناچێ جلوبەرگەکانیان، ڕەوشت و ئەخلاقیان لە موسڵمان ناچێ. پێتان دەڵێم گوێ لە بەسەرهاتی ئەو گەنجانە بگرن، هاوەڵانی ئەشکەوت کە لە تەمەنی ئێوەدا بوون، تەنها لە تەمەنی ئێوەدا بوون. بەڵام لە ڕەوشت و لە ئەخلاق و لە دینداری و لە ئیمان و لە تەقوا و لە هەموو شتێکا هاوشێوەی ئێمە نەبوون. ئەوان وازیان لە دنیا هێنا لەبەر خاتری ڕەزامەندی خوا، بەس بۆی خوا لێیان ڕازی بێ بردیانەوە. خوا لە خۆت ڕازی کەی یا نەیکەی هەر دەمریت. دیندار بی بێ دین بی هەر دەمریت. لە مردن بترسی و نەترسی هەر دەمریت. خۆتی بۆ ئامادە بکەیت و خۆتی بۆ ئامادە نەکەی هەر دەمری. کەواتە ڕێگای خوا بگرە. منیش باسی مردنت بۆ نەکەم هەر دەمریت. باسی قیامەتیشت بۆ نەکەم هەر پێی دەگەی. کەواتە خۆتی بۆ ئامادەکە. ئەوان کۆمەڵە گەنجێک بوون چونکە ڕاستگۆ بوون خوای گەورە دڵی ئەوانی سابت کرد، وربطنا علی قلوبهم، خوای گەورە دڵیانی دامەزراو کرد ترس و خەوفی تیا نەهێڵا، نە لە پاشا ترسان، نە لە دەسەڵاتدار، نە لە مردن. وربطنا علی قلوبهم، خوا دڵیانی سابت و جێگیر و دامەزراو کرد. بێ باک بوون، بێ ترس بوون، چونکە ئیمانداری ڕاستەقینە بوون. بەڵێ، اذ قاموا فقالوا ربنا رب السماوات والارض لن ندعو من دونه الها لقد قلنا اذا شططا. هەڵسان لەناو قەومەکەی خۆیاندا دەعوەیان کرد، بانگەوازیان کرد. ناوێ دەمان کوژن عەیبە. ئەمڕۆ هەنێ گەنجێ پێی عەیبە، شەرمەزارییە. گیرفانی پارەی تیا نییە، پێی عەیبە باس دینداری بکا. ئەوان دەسەڵاتدار بوون، دەوڵەمەند بوون. کوڕی دەسەڵاتدار بوون، پێیان عەیب نەبوو دینداری بکەن و بانگەواز بۆ ڕێگای خوا بکەن. فقالوا ربنا رب السماوات والارض. هەڵسان و بانگەوازی قەومەکەی خۆیان کرد، پەروەردگاری ئێمە پەروەردگاری ئاسمانەکان و زەوییە، بە تاک و تەنها دەیپەرستین. بانگەوازیان بۆ تەوحید و یەکخواپەرستی کرد. ئەوە خوا دڵیانی سابت کرد، ترسی لای ئەوان نەهێشت. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەگەر لە ئەبو جەهل و هەڕەشەی ئەو بترسایە نەیتوانی دەعوە بانگەواز بکە بانگەواز بکە بە ئیزنی خوا. ئیمامی ئەحمەد ڕەحمەتی خوای لێبێ ئەو هەموو ناخۆشی ناڕەحەتی توش بوو، گوێی پێ نەدا. یەکێ لە سەحابەکان ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ بە خۆی دەوت ئەی فڵان کەس ئەگەر نەشکوژرێی خۆ هەر دەمری، تۆش با لە پێناو خوادا بمری. بۆ خوا بژی. ئەوان بانگەوازیان کرد بۆ ئەوەی وتیان ئەی قەومەکەمان پەروەردگاری ئێمە پەروەردگاری ئاسمانەکان و زەوییە، لن ندعو من دونه الها، ئێمە لەگەڵ خوادا لە هیچ کەسێک ناپاڕێینەوە، نە دار، نە بەرد، نە قەبر، نە پیاوچاک، نە پیاوخراپ، هیچ کەسێک، تەنها خوا دەپەرستین. لقد قلنا اذا شططا، ئەگەر ئێمە شەریک بۆ خوا بڕیار بدەین لە غەیری خوا بپاڕێینەوە، ئەوە ئێمە قسەیەکی ناحەق و نابەجێ و نادروستمان کردووە. بۆیە بانگەوازی خوایان کرد، خوا دڵیانی سابت کرد. هەرچەنی ئیمانەکەت بەهێز بوو، هەرچەنێ تەقوات زۆر بوو، هیچ کاتێک ئەوەت لەبیر نەچێ بڵێی وەکو پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم، حەدیث صحیح دا هاتووە لە صحیح سننی ترمذی، ئیمامی ئەنەسی کوڕی مالیک ڕەزای خوای لێ بێت دەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم زۆر دەیفەرموو، زۆربەی دوعاکانی ئەمە بوو، یا مقلب القلوب ثبت قلبی علی دینک، ئەی ئەو خوایەی کە دڵەکان هەڵدەگێڕینتەوە، هەڵی دەگەڕێنیتەوە لە باش بۆ خراپ، لە خراپ بۆ باش. لە ئیمان بۆ کوفر، لە کوفر بۆ ئیمان، واتە بەدەست خوایە ئەو شتانە دڵەکان هەڵدەگەڕێنێتەوە. ئەی ئەو خوایەی کە دڵەکان ئەم دیودی پێ دەکەی، دڵم سابت و جێگیر بکە لەسەر دینەکەت. ئەوە دوعای پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم. ئەبێ من و تۆ چۆن دوعا نەکەین؟ بەردەوام بڵێ خوایە ئاخرم بەخێر بگێڕی. خوا دڵیانی دامەزراو کرد، خاوەنی اصحاب الکهف هاوەڵانی ئەشکەوت ڕەزا و ڕەحمەتی خوایان لێ بێ بانگەوازیان کرد بۆ ناسینی خوایەکی تاک و تەنها. تۆش بانگەواز کە بۆ ڕێگای خوا، خوا بە تاک و تەنها بپەرسترێ، ئەوە گەورەترین بانگەوازە. واللە ژیانی ئەوان پڕە لە دەست و عیبرەت و ئامۆژگاری. بۆ خوا بژی خوا سەربەرزت دەکا، بۆ خوا بژی ناوت بە سەربەرزی دەمێنێتەوە. یاڕەبی خوایە لە گوناهەکانمان خۆش بی، لە گوناهی دایک و باوک و مردوەکانمان خۆش بی. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. ڕوو دەکەمە گەنجە خۆشەویستەکان، ئەوانەی کە ناملتەزیمن بە دینەوە، جلی دڕاو، جلی تەسک و تەنک لەبەر دەکەن و ملوانکە لە مل دەکەن، تەقلیدی کافرەکان و بێ باوەڕەکان دەکەن، چی پیاو بێ یا چ ئافرەت بێ. ڕوویان تێ دەکەم بەسەرهاتی ئەو گەنجانە بخوێننەوە. هاوەڵانی ئەشکەوت ڕەزا و ڕەحمەتی خوایان لێ بێ کە لە تەمەنی ئێوەدا بوون بەڵام زۆر لە ئێوە جیاوازتر بوون، تەنا تەمەنتان تەمەنی ئەوان بوو، بەڵام ڕەفتار و ڕەوشت و ئەخلاق و ئیمان و تەقواتان لەگەڵ ئەوانە زۆر جیاوازە. کەواتە با بە خۆماندا بچینەوە. ئەوان ئینکاری لە قەومەکەی خۆیان کرد کە شەریک بۆ خوا بڕیارەدەن. هؤلاء قومنا، ئەم قەومەی ئێمە، ئەم خەڵکەی ئێمە، اتخذوا من دونه آلهە، لە غەیری خوا کۆمەڵە بتێکیان دانا و دەیپەرستن، کۆمەڵە کەسێکیان دانا و دەیپەرستن. لولا یأتون علیهم بسلطان بین، باشە بۆ بەڵگەیەک ناهێنن لەسەر ئا ئەم شەریک بۆ خوا بڕیاردانە؟ چی بەڵگەیەکیان پێیە کە بت ئەپەرستن؟ بتێ خۆت دروستی بکەی لە بازاڕ بیکڕی شایستەی ئەوەیە عیبادەتی بۆ بکرێ؟ مرۆڤ بگاتە حەدێکی ئەوە عەقڵ لەدەست بدا دلۆ ڕی بەڕێزتان بچێ دار و بەردێ پەرستێ، مردوویەک بپەرستێ، داوای یارمەتی لە مردوویەک بکا، خوایەکی زیندوو هەیە هەموو ڕۆژە لە دوای نوێژەکان ئەڵێ اللە لا اله الا هو الحی القیوم، ئەو خوایە کە اللەیە. زیندووە، حەیە، نامرێت. خوایەکی زیندوو هەیە بۆ لە مردوو ئەپاڕێیتەوە. القیوم، هەموو کاروباری ئەم ژیانە ئەو بەڕێوە دەیبات. فڵان پیاو چاک و فڵان پیاو خراپ بەڕێوە نابات. ئەو خوایە کە دەسەڵاتی بەسەر هەموو شتێکا هەیە، بۆ ئەو خوایە ناپەرستی؟ چی بەڵگەتان پێیە کە ئێوە عیبادەت بۆ داروبەرد و قەبر دەکەن؟ عیبادەت چیە؟ تۆ کە دوعا عیبادەتە، پێغەمبەری خوا فەرمووی صلی الله علیه وسلم الدعاء هو العبادە، کە تۆ لە قەبرێ پاڕایتەوە عیبادەت بۆ قەبرێ کردووە. کەواتە ئاگاداری خۆت بە. بەڵام تەماشا دەکەی ئەوان ئینکاری قەومەکەی خۆیان دەکەن کە بتەپەرستن. ئەوان تاریکی ئەشکەوتیان پێ خۆشتر بوو، تەسکی و تەنگی ئەشکەوتیان پێ خۆشتر بوو، پێیان خۆش بوو لە ئەشکەوتێکی تاریکا بن، لە ئەشکەوتێکی بێ خزمەتگوزاریا بن، لە ئەشکەوتێکی تەنگ و ناخۆش و ترسناکا بن، ئەوەیان پێ خۆشتر بوو لەوەی کە سەجدە بۆ غەیری خوا بەرن. ئەوەیان پێ خۆشتر بوو. بەڵام ئێمە زۆربەمان گەنجەکانمان بە ژن و بە پیاوە، بە کچ و بە کوڕەوە تەقلید و چاو چاو لە کێ تەقلیدی کێ دەکەین؟ چاو لە کێ دەکەین؟ لە بێباوەڕان. ئەمانە ناکەین بە قدوەی خۆمان. ژیانی ئەمانە شارەزا نین. ژیانی کەسانێک شارەزاین کە خوا ناناسن. ئەمانە بناسی باشە، شوێنی ئەمانە بکەوی باشە، یا بیتە جمهوری فڵان یاریزان و فڵان پاڵەوان، کامیان باشترە؟ بەداخەوە یعنی ئێمە ڕێگای خوامان هیدایەتمان نەگرتووە بە پێی پێویست. خۆشەویستیمان بۆ کافرەکانەیە لە کاتی یاریکردنا، کاتی تۆپێنا خەو و ئیسراحەت لای گەنجەکان ماوە. کێ یاریەکە؟ ئەبوبەکر و عومەر و عوسمان و عەلی یاریەکەن ڕەزای خوایان لێبێ، یا کۆمەڵە کەسێکی بێدین هەتا نیوەشەو ناخەون و هەڵەپەڕن و بەرزەبنەوە. شەرم ناکەن لە خۆتان؟ هاوشێوەی ئا ئەمانەن ئێوە، هاوشێوەی ئەمانەن. بەڵام خۆشەویستان بۆ کەسانێک هەیە کە باوەڕیان بە خواکەی تۆ و بە پێغەمبەرەکەی تۆ نییە صلی الله علیه وسلم، باوەڕیان بە قورئانەکەی تۆ نییە، تۆ جمهوری ئەوانی هەڵەبەزیتەوە کاتێک گۆڵەکەن. دڵنیا بە ڕۆژێک دێت محاسبە دەکری، سوێن بە خوای گەورە. جمهوری فڵان یاریزانن، ئەی بۆ جمهوری سەحابە و تابعین نیت؟ بۆ ناوی ئەوان نازانی؟ کاتێک کە بەرنامەیەکم بینی، زۆربەتان بینیتانە کە لە هەولێر ئەکرێ، ئەو پیاوە بەڕێزە خوا پاداشتی خێری بداتەوە، کاتێ ئەگەڕێ پرسیاری هەر شتێ لە خەڵک ئەکا کەس نایزانێ. خەڵک نازانێ نوێژ جەنازە چییە، خەڵک نازانێ ئەبوبەکری سدیق ناوی چییە، خەڵک نازانێ فڵان فڵان فڵان. وەڵا نازانم. پیاوی بە تەمەن شواربی ئاو داناوە نازانێ لە دینەکەی خۆی شارەزا نییە، هیچ نازانێ. ئەوە شەرمەزاری نییە؟ گەنجەکانمان وەڵا نازانم داوای لێبوردن دەکەم ئیسلام چەند ڕوکنیە نازانم، بەس پێتەڵێ ڕۆناڵدۆ میسی ئەوە تەمەنیانە ئەوەندە ساڵ یاریان کردو ئەوەندە گۆڵیان کردو ئەوەندە کاسیان بردۆتەوە. شەرم ناکەن؟ وازتان لە خواناسان هێنا و ئاڵاتان بێ کەسێکی خوانەناسە. لەوانەیە کەسانێک لەسەر ئەو یاریزانە قسەم پێ بکەن. ئیمانی ئینسانێ بگاتە حەدێکی ئاوا لەسەر کەسێکی بێدین قسە بۆ موسڵمانێ بکا. دینداری بکە خوا پەرستە. هەزاری وەک ئەوان حەدی چیەگاتە یەک نویەکی سەحابە و تابعین و پیاوچاکانە. ئەوانە دوژمنی ئێمەن، ئەوانە خۆشەویستی ئێمەن، چونکە باوەڕیان بەو دینەی ئێمە نییە، باوەڕیان بەو قورئانە نییە کە لەو ڕەفای دانراوە. کێ توانێ بڵێ وا نییە؟ ئەوانەی کە ئێوە دیفاعی لێکەن و خۆتانیان بۆ هەڵەبەزێننەوە. ئەمانە گەنج بوون، بەڵام وەک ئێمە نەبوون. گەنجە خۆشەویستەکان، گوێ لە بەسەرهاتی ئەو گەنجانە بگرن. ئەسحاب الکهف، هاوەڵانی ئەشکەوت، کە لە تەمەنی ئێوەدا بوون، بەس لە تەمەنی ئێوەدا بوون، بەڵام زۆر جیاواز بوون لە ئێوە، زۆر جیاواز بوون لە ئێمە. کەواتە سەیرەکەی تەماشا دەکەی کەسانێک وەک ئێمە بیلعەکسی ئەوان دەکەین. تەماشاک وإذ اعتزلتموهم وما يعبدون إلا الله. دەی مادەم ئەوان هەر بتەپەرستن، خوا ناپەرستن، غەیری خوا دەپەرستن، لێیان دوور ئەکەوینەوە، لەناو ئەوان دەرئەچین. فأووا إلى الكهف، بڕوان بۆ ئەشکەوت. ینشر لکم ربکم من رحمته، دڵنیابن خوا ڕەحمەتی خۆی دەڕژێنێ بەسەرتانا. ویهیئ لکم من امرکم مرفقا، کام شتەی چاک بێ خوا بۆتان ئاسان دەکات. ڕۆشتن. وازیان لە قەومەکەیان هێنا کاتێک کە قەومەکەیان سوودیان تیا نەما، خێریان تیا نەما، کەس بە قسەیانی نەکرد، هەڕەشەی کوشتنیان لێیان کرد، ئەو کاتە ڕۆشتن. قەومەکەی خۆیان کە کافر و بێدین بوون جیان هێڵا هاتن بۆ ناو ئەشکەوتێ. بەڵام گەنجی ئێمڕۆ لە شوێنی ئیماندار و موسڵمانانەوە ئەڕوا بۆ ناو کافرەکان و بۆ ناو گاورەکان، ئەڕوا بۆ ناو بێدینەکان و بۆ ئەوروپا. بیلعەکسی ئەوان، ئەوان هیجرەت و کۆچیان کرد لە شوێنی کوفر و خراپە بۆ شوێنێ باشتر، بەڵام ئێمە بە پێچەوانەوە، واتە ئێمە لە ئەشکەوتەکەوە دێین بۆ ناو کافرەکان، بیلعەکسی ئەوان. ئەوان لە کاف لە شارەوە ڕۆشتن بۆ ئەشکەوت، ئێمە لە ئەشکەوتەوە دێین بۆ ناو شار، واتە لای ئیماندار جێ دەهێڵین، ئەڕۆین بۆ لای کەسانێکی بێدین. ئەوە جیاوازی نێوان ئێمە و خواناسانە. ئەوە جیاوازی نێوان کەسێکە بۆ خوا بژی، کەسێکیش بۆ خوا نەژی. وەڵای برا منیش حەزمە کرد ڕۆشتن بۆ ئەوروپا سوننەت بوایە، بەخوا دەمێکە ڕۆشتبووم، قسە وتارم بۆ ئێوە نەدا. وا نەزانن کە ئێمە ئەو شتانە دەڵێین. کاکە لێ منیش دینداریەکەم نەقم بەسەر ئەوە نییە، ئیشەکەت ناشەرعیە، ئیشەکەت خوا پێی خۆش نییە، لەناو موسڵمانا بژی. ڕامەکە لە شوێنێ موسڵمانی تیایە 95% زیاتر بۆ شوێنێ 5%ی تیا نییە. ئەمانە گەنج بوون، ئیماندار بوون، وازیان لە کۆمەڵگایەکی کوفر و بێباوەڕی هێنا، هاتن بۆ شوێنێکی باشتر بۆی بتوان دیندارێکی خۆیان بکەن. بۆیە سبحان الله کاتێک کە بۆ خوا ئیش بۆ خوا ژیان ڕاستگۆ بوون لەگەڵ خوادا، خوای گەورە گۆڕانکاری بەسەر تەمەنی ئەوانە هێنا. لە کەونا لە بوونەوەردا شتێک ڕوویدا لەو کاتەدا هاوشێوەی نەبووە، بەهۆی دوعاکانیان، بەهۆی ڕاستگۆییان، بەهۆی بانگەوازە موبارەکەکەیان، خوای گەورە تەمەنی ئەوانی گۆڕی. 300 ساڵ زیاتر بەس خەوتن. خۆ ئەوان زۆر کۆن نەبوون لەو کاتە، خەڵە با 100 ساڵ بژیایە. ئەها تەماشا ئەکەی ئینسان بۆ خوا بژی، خوای گەورە هەموو شتەکانی بۆ دەگۆڕێ بە باشی. ناویانی لە مێژوودا هێشتەوە بە نەمری، بە چاکی. کەواتە ئێمە ئیماندار دەبێ ئاوا بین، لە شوێنێک کە دیندارەکەمان زەعیف بێ ڕا ئەکەین بۆ شوێنێک کە دیندارەکەمان بەهێز بێ، نەک بە پێچەوانەی ئەمانەوە بکەین، چونکە زەرەر دەکەین. ئاخر شت لەوانەیە باسی کەین، گەنجە خۆشەویستەکان گوێ لە بەسەرهاتی ئەو گەنجانە بگرن، هاوشێوەی ئێوە بوون لە تەمەندا، هاوەڵانی ئەشکەوت. دین و ئیمان لای ئەوان لە هەموو شتێک گرنگتر و بەڕێزتر بوو. دینەکەیان، ئیمانەکەیان لە هەموو شتێک گەورەتر و بەڕێزتر بوو. بۆیە کاتێک کە گەنجێکیان نارد، برسیان بوو، کاتێ لە خەوەڵسان وایان زانی چەند سەعاتێ خەوتوونە، نەیان زانی ئێمە 300 ساڵ زیاتر لە خەوتوونە. گەنجێکیان نارد بڕۆ خواردنمان بۆ بێنە. بەڵام وتی ولیتلطف ولا یشعرن بکم احدا، زۆر لەسەر خۆ بڕۆ، خۆ تێک نەدێ، سەیری ئەم لاولا نەکەی، با شکت تێ نەکەن، نازان وەزعەکە گۆڕاوە، نازان ئەوانەی کە ئەمان لێ ترسن بیانگرن ئێسک و پروسکیشیان ڕزیوە. پاشا نەما، دەسەڵاتدار نەما، بێدین نەما، هەمووی مرد. بۆ وتیان ئاگاداری خۆتان، هیچ کەسێک با هەستان پێ نەکا، خۆتان تێک نەدەن، چونکە وا نەکەن جێگەی گومان بن. انهم ان یظهروا علیکم یرجموکم، چونکە ئەگەر بتانگرن ڕەجمتان ئەکەن، ئەتان کوژن. وریا بن، خۆتان مەخەنە تالوکە و ناڕەحەتیەوە. ئە ئەم خاڵەی دووەم زۆر گرنگە. او یعیدوکم فی ملتهم، یاخود ئەتانگرن و تەعزیبتان ئەدەن، ئازارتان ئەدەن هەتا ئەچنە سەر دینەکەی ئەوان، واز لە دینەکەی خۆتان دێنن. ولن تفلحوا اذا ابدا، ئەگەر وازتان لە دینی خوا هێنا قەت ڕزگارتان نابێ. ڕزگاربوون لەوەدایە دینداری بکەی، خەمی دینەکەیانت لە دەستی نەدەن. بۆیە خۆشەویستی خوا فەرموێ صلی اللە علیە وسلم سێ کەسەیە شیرینی ئیمانی چەشتووە، یەکێک لەوانە ئەو کەسەیە چۆن پێی خۆش ناخۆشە، چۆن پێی ناخۆشە فڕێیدە ناو ئاگرەوە، ئاوهاش پێی ناخۆشە بگەڕێتەوە بەسەر بێباوەڕ. بێ باوەڕ بێ ئیماندار خەمی دینەکەیەتی، ئەو دینەم خوا بیپارێزێ، ئەوە زۆر گرنگە بیپارێزە، چونکە لە دەستتدا ڕزگارت نابێ. ولن تفلحوا اذا ابدا، ئەگەر بگەڕێنەوە سەر دینەکەی ئەوان و واز لە دینەکەی هیدایەت و ئیمانەکەی خۆتان بهێنن، قەت ڕزگارتان نابێ، نە لە دنیا و نە لە قیامەتیش. گەنجێکم دەزانی سبحان اللە ئیستا چەنەها گەنجەی لە ئەوروپا باس ئەکرێ وازی لە دینەکەی خۆی کە ئیسلامە هێناوە چۆتە سەر دینێکی تر تەنها لەبەر ئیقامەکەی، لەبەر پارە و پولێک وازی لە دینەکەی خۆی هێناوە. وەڵای گەنجێکم دەزانی دەمناسی تەقریبا لە ڕێی برادەرێکەوە، ئەم گەنجە. دینەکەی خۆی لە کوردستانی خۆمان گۆڕی، ڕێک بە تەیارە ناردیان بۆ دەرەوە. چوار ڕۆژیە، ڕۆژی چوارەم، ئەو ڕۆژەی کە دینەکەی گۆڕا، چوارەم ڕۆژی جەنازە بوو، مرد. بە بێباوەڕی مرد. ڕۆشت دینی خۆی گۆڕی لە پێناو ئیقامەیەک و مانەوەیەک لە وڵاتێکی بێباوەڕا، بەڵام دنیایشی چوو قیامەتیشی چوو. وەڵا چوار ڕۆژ ژیا بە کافری مرد، وازی لە دینداری خواپەرستی هێنا. کەواتە ئاگاداری خۆت بە. لە کۆتاییدا دەڵێم دینەکەمان زۆر گرنگە، ئەمانە زۆر گرنگیان بە دینی خوادا، بە بانگەواز بۆ ڕێگای خوادا، با چاویان لێ بکەین، بیانکەین بە قدوە و مامۆستا و پێشەوا و پێشەنگی خۆمان. لە دنیا و قیامەت بە ئیزنی خوا سەربەرز دەبین. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات من أهل السنة والجمعة والجماعات. یا ربی خوایە شیفای نەخۆشەکانمان بدەی بە تایبەتی ئەوانەی داوای دوعای خیر دەکەن. یا ربی خوایە هیدایەتی گەنجەکانمان بدەی، خوایە گیان هیدایەتیان بدەی، پیرەکانمان ئاخر خێر کەی یاڕەبی خوایە لە گوناهی دایک و باوک و مردوەکانمان خۆش بی خوایە گیان شیفای نەخۆشەکانمان بدەی بە تایبەتی ئەوانەی لە ناخۆشی و ناڕەحەتیان یاڕەبی خوایە ئەوانەی لە نەخۆشخانەکانان شیفایان بدەی ئەوانەی لە ماڵەوە کەوتونە خوایە شیفایان بدەی خوایە گیان ئاخرمان بەخێر بگێڕی نوێژ و ڕۆژ و عیبادەت و خواپەرستیمان لێ قبوڵ کەی آمین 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 وصلی الله علی محمد وآله وصحبه اجمعین.